پاش کارەساتی کیمیا بارانی هەڵەبجە ڕژەمی بەعث بڕیاری خابڕگرتنی شاری سی سادقیشی دەرکرد. لە 19 ئادار تا 31 هەمان مانگی ساڵی 1988 تەواوی شارەکەی خابڕ کرد و بە خابڕکردنیش وازینەیە ناخۆڵ و دارۆبەردی شارەکەشی گواستەوە. با دروشمی هیوایەک بۆ بنیادنانەوە و هەناسەیەک بۆ ژیانەوە مەراسیمی 35 ساڵی خابڕکردنی قەزای سی سادق بەڕێوە چوو. یەکێک لەو شوێنانەی کە قوربانی گەورەیاندا شارۆچکەی سی سادق بوو بەڕاستی کە بووە هۆی خاپوربوونی ئەم شارە حتی ئەو کاتە ڕژێمی لە ناوچوێی بەعث داروپەردووی خانووەکانیشی هەموو گواستەوە لە شوجە جێگاکەی خۆی نەیهێشت بە ئومێدی ئەوەی کە جارێکی تر گەلی کورد میلەتی کورد لەم ناوچەیە و لەم سنوورە سەر دەرنەهێنێتەوە و ئێمە پێشنیارمان ئەوەیە وەکو مەڵبەندی شارە زۆری کۆمەڵی دادگەری کە خزمەتێکی زۆری ئەو خەڵکە بکرێ بەڕاستی خەڵکی ناوچە و سنووری سەیسایق خەڵکێکی مۆزەحی و قوربانی دەر و خەباتکار و شۆڕشگێڕن وەڵا لە دوای 35 ساڵ جارێ وەعدەکان هەر مرەکەبی سەر خاخزن هێشتا کە هیچ لەو بەڵێنانە جێبەجێ نەکراوە ئەم یادکردنەوەی ئەم مەراسیمانەیش و هەموو ساڵە یادکردنەوەی بۆیە بیری بخەینەوە بیری لایەنی پەیوەندیداری بخەینەوە پرۆژەکانمان بۆ جێبەجێکن هاوڵاتیانی سی سادە نیگەران لەوەی دوای تێپەڕبوونی 35 ساڵ بە سەر خابڕکردنی شارەکەیاندا هێشتا برینەکان ساڕەژ نەبوون و کەمترین خزمەت بە شارۆچکەکەیان کراوە بەداخەوە دوای 35 ساڵ لە خاپڕکردنی سی سادق بارودۆخی سی سادق وەک پێویست نییە لە ئاستی تموح و لە ئاستی ئەو قوربانی کە خەڵکی ئەم شارەدای بەداخەوە نییە خۆی پەرەوێستخستنی سی سادق ئەوە دەسەڵاتێکی سیاسی ئەمڕۆ حکومڕانی کوردستان ئەکات کە هەموو ناوچەکانی کێشی پەرەوێستخست و سی سادقیشێکی لەوانە بەڵام بە حکومەوەی سی سادق کە وێران کراوە پێویستی بە خزمەتگوزاری زیاترە بەڵام ئەم مەراسیمانەی کە دەکرێت بەم شێوەی ئێستا پێویستە کۆنفرانسێکی ئاوەدانکردنەوە بەسرێتوەکی لە خەڵکی مختەس بۆ ئەوەی بتوانن کە دەست بخەنە سەر برینەکان و چارەسەری برینەکان بکەن سی سادق یەکێکە لە قەزا گەورەکانی هەرێمی کوردستان لە ڕووی کارگێریەوە سەر بە پارێزگای سلێمانیە بە دووری 46 کیلۆمەتر ژمارەی دانیشتوانەکەی زیاتر لە 130 هەزار کەسە لە ساڵی 1946 وە گوندێک دروست کرا و لە 1955 کرایە ناحیە بەهۆی خێرایی گەشەکردنی ژمارەی دانیشتوانەوە لە ساڵی 2007ەوە بۆ قەزا گۆڕدرا سوی محەممەد کەناڵی ئاسمانی پەیام سی سادق